بله بەڕزان بۆ قسەکردن لەسەر هەڵبژاردنی عێراق و چارەنووسی کەرکووک لە دوای هەڵبژاردن گفتوگۆ لەگەڵ بەڕێز نەجوا حەمید کاکەیی کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە کەرکووک هەر لە کەرکووک شێوە لەگەڵمانە گفتوگۆی لەگەڵ دەکەین. خاتوون نەجوا سڵاوت لێبێت لە دەستپێکدا دەرفەتی ئەوە هەیە کە خۆتان بناسێنن. سەڵاو لە ئێوەش، ئێوارەتان باش. باشتر سپاس. نەجوا حەمید کاکەیی کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە کەرکووک دڵی کوردستان لە بازنەی دوو بە ژمارەی 52. باشە، خاتوو نەجوا، ئێستا ڕۆشی بانگەشەکردن کە چەند ڕۆژێک ماوە بۆ هەڵبژاردنی پەرلەمانی عێراق، ڕۆشی بانگەشەکردنی پارتی و ئێوە وەکو کاندیدێکی پارتی چۆن بەڕێوە دەچێت لە کەرکووک؟ دوای دەستنیشانی کاندیدانی پارتی دیموکراتی کوردستان، ئێمە دەستمان کردووەتە بانگەشە لە شاری کەرکووک. هەتاکو ئەم دەقەیە ئێمە بەردەوامین لە بەرنامەی خۆمان وەکو ئەوەی بانگەشە بکەین بۆ ژمارەیەکی باش بەدەست بهێنین بۆ سەرکەوتن بۆ پەرلەمانی عێراق. هەموو بەرنامەکەمان ئەوەیە خەڵکی کەرکووک متمانەی زیاد بە ئێمە بدات و بە کاندیدانی پارتی و ڕۆژی دەنگدان قەنەعەتیان پێ بکەین، ڕۆژی دەنگدان بڕۆنە سەر سندوق، دەنگی خۆیان ببەخشننە کاندیدانی پارتی دیموکراتی کوردستان. باش، خۆت دەزانی کەرکووک تایبەتمەندییەکی دیکە هەیە لە چاو شارەکانی دیکەی هەرێمی کوردستان. دەمەوێت تۆ ئەمە باس بکەی، ئەمە لە هەڵبژاردندا چارەنووسی کەرکووک چۆن دەبێت بە تایبەتی لە دوای هەڵبژاردن؟ ئێمە خۆم وەکو ئەوەی کە لە بازنەی دوو، بازنەی دوو دەگرێتەوە ئەو مەناتقانەی کە ناوڕاستی کەرکووکی پیاڵێن، هەموو نەتەوەکانی لە ئەم بازنە خڕبوونەتەوە و کاندیدانمانیش لە هەموو نەتەوەکانە. سراعەیەکی گەورە هەیە هەر کاندیدێکی شەوڵی ئەوە ئەدات کە سەرکەوتن بەدەست بێنێ و بڕوا بۆ پەرلەمانی عێراق و بۆ ئەوەی ببێتە پارێزەرێک بۆ خەڵکی کەرکووک و کەرکووکیەکان. باشە، ئەو خاڵە گرنگەی کە ئێوە ئەگەر دەرچوون چوونە پەرلەمانی عراق، کە ئەو خاڵە گرنگە چییە کە ئێوە دەتانەوێت زیاتر تەرکیزی لەسەر بکەنەوە، ئیشی لەسەر بکەن، هەوڵی بۆ بدەن لە پێناویدا تێبکۆشن تایبەت بۆ کەرکووک، ئێوە دەتانەوێت چی بکەن لە پەرلەمانی عراقدا؟ ئێمە یەک خاڵێکمان نییە بۆ خەڵکی کەرکووک، چونکە ئێمە کەرکووک مەحرومین لە زۆر خاڵ، خاڵێکی یعنی چۆن بڵێن ئەوەی خاڵێکمان نییە بەدەستی بهێنین. ئێمە لە ناحیەی پەروەردە چەند چالاکیەکمان هەیە بۆ پەروەردەی کەرکووک، لە ناحیەی زەوی وزار بۆ ئەوانەی کە لە حەفتاکانەوە چەند زەوی هەیە بە عەقد هەن کورد و تورکمان بووە بەڵام دراوەتە عەرەب، بۆ ئەوەی خەدەماتی کەرکووک بۆ ئینارەی کەرکووک بۆ ڕووناکیەک بکرێتە ناو کەرکووک. یعنی نقطەیەکمان نییە یان بڵێن لەو نقطەیە دەسی پێوە بکەین و ئیشی هەوڵی بۆ بدەین بۆ کەرکووک، بەڵام چەند خاڵێک هەیە ئەتوانین ئێمە ئیشی لێ بکەین و هەوڵ بدەین، ئیشی لێ بکەین و بە سوود بین بۆ ئەهلی کەرکووک. زۆر باشە، خاتوو نەجوا، لە ماوەکانی ڕابردوودا بەهۆی پارێزگاری سەپێنراوی کەرکووک کۆمەڵێک عەرەبی هاوردە هێنراو لە کەرکووک نیشتە جێکرا، پێت وایە ئەمە کاریگەری نابێت لەسەر دەنگدان لەسەر لە ڕۆژی هەڵبژاردندا؟ بەتەئکید ئێمە ئەو تەعریبە کراوە لە ناو کەرکووک، هەوڵی ئەوە دراوە کە دەنگی کورد لە ناو کەرکووک بەرەو کەمی بڕوات، ئەویش کاریگەریەکی هەیە بۆ ئەوەی کە دەنگەکان ڕۆژی دەیدا بۆ دەنگدان بۆ کاندیدانی کورد لە هەردوو بازنەکە تەئسیرەکە لەسەریان. بەڵام ئێمە بۆ ئەوەی کە کورد کەرکووکی ڕەسەنەکان، ئەو کەرکووکی دڵسۆزەکان شار و خاک و خەڵکی خۆیان هەوڵ ئەدەین وەکو کورد هەموو کوردێک بڕواتە سەر سندوق و تاکو ژمارەیەک باش بەدەست بهێنین بۆ سەرکەوتنی کاندیدانی کورد
تایبەت کاندیدانی پارتی لە شاری کەرکووک. باش خاتونە جوا لە خولەکانی ڕابردووی پەرلەمانی عراقیدا کۆمەڵێک پرس بە هەڵواستراوی و هەڵپرسێدراوی ماونەتەوە بە تایبەتی ئەو پرسانەی کە ئەو مافانەی کە حەق و ئیستیحقاقاتی کوردە لە پەرلەمانی عراقیدا هەمیشە بەربەستی بۆ پەیداکراوە ڕێگری لێکراوە یاخود ئەو ڕێککەوتنانی کە کراون جێبەجێ نەکراون پارتی ئەمجارە لە کارنامەی نوێیدا لە کارنامەی ئەمجارەیدا هیچ ئالێتێک و میکانیزمێکی تایبەتی هەیە بۆ جێبەجێکردن و تێپەڕاندنی ئەم ماددە هەڵوەسراوانەی لە ڕابردوودا بۆ ئەمجارە. بەتەئکید ئێمە پەرلەمانتارەکانی خولەکانی پێش ئێمە کاریان کردووە، کاری چاکیان کردووە، هەوڵیە چاکیان داوە بۆ ئەوەی جێبەجێ چەند مادەیەک هەیە بۆ کوردی کەرکووک، بەڵام نەگەیشتوونەتە نەتیجە. ئێمە سەرکەوتنی ئێمە بۆ پەرلەمانی عێراق تەواوکردنە بۆ ئەو کارانەی کە ئەوان دەستیان پێی کردووە ئێمە بتوانین تەواوی کەین بۆ خەڵکی کەرکووک. باشە، لە کۆتاییدا ئەوە لێ دەپرسم خاتون نەجوا چ شتێکی سەرنجڕاکێشت هەیە کە تۆ بە دەنگدەرانی خۆت بڵێ لە کەرکووک کە دەنگم پێ بدەن و من بچمە پەرلەمانی عراقی ئەو ئیشەتان بۆ دەکەم؟ چ داوایەک لە دەنگدەرانت هەیە؟ من وەکوو کاندیدی پارتی دیموکراتی کوردستان لە شاری کەرکووک بە ناوی نەجوا حەمید کاکەیی لە بازنەی دوو بە ژمارەی 52 داوا ئەکەم لە خەڵکی کەرکووک ڕۆژی دەیدا بڕۆنە سەر سندوق دەنگی خۆیان ببەخشنە ئەو کاندیدەی کە متمانەیان پێیە کە بتوانێت بۆیان ئەوەی نەکراوە پێشتر جێبەجێی بۆ بکرێ چارەسەری هەموو کێشەکانی کەرکووک بکرێ. ئەی ناڵێ دەنگ بدەن بە من؟ من وەکو کوردێکی کەرکووک وەکو دڵسۆزێکی شاری کەرکووک هەوڵ ئەوە ئەدەم هەموو خێزانێکی کەرکووک ڕوو بکاتە سندوقی دەنگدان ڕۆژی دەیدا بۆ ئەوەی تەئکید دەنگی خۆی بداتە کاندیدێکی کورد، بەڵکو ئەگەر بیداتە کاندیدێکی پارتی ئەوە بە تەئکید سەربەرزە ئەو کەرکووکیە، بە تەئکید جێی متمانەیە کاندیدانی پارتی. بەڵێ، بەڕێز خاتوو نەجوا حەمید کاکەیی کاندیدی پارتی لە کەرکووک هەر لە کەرکووکی شەوە لەگەڵ مانبی. زۆر سپاس بۆ تۆ خاتوو نەجوا. سوپاس بۆ ئێوەش.